مانگی شعبانیش مانگێکی پیرۆزە. ئەو مانگەیە کە خی پەروەردگار کردەوەکانی تیابەر زەکاتەوە، ئەو مانگەیە کە برایەتی دروست ئەبێتەوە جارێتر ئەبێ خەڵکی لەگەڵ یەکە ئاشتەوای بک و ئاش بنەوە. بۆیە هەندێکی تر لە سەلف ڕەحمەتی خۆیان لێبێ ئەفەرمونون، طوبى لمن أصلح نفسه قبل رمضان. پاکو بێگردی بۆ ئەو کەسەی ئیسلاحی نفسی خۆی ئەکات، برایەتی جارێکی تر دروست ئەکاتەوە کە دنیا پێی بچڕانە بوو لە پێش ڕەمەزانە. ئەم مانگە مانگێکی پیرۆزە خۆشەویستانی خۆم. ئێوە سەیر بکەن خوای پەروەردگار سوبحانەه و تەعالا ئەفەرمێ: هو الذی جەعەل اللەیل و النەهار خلفەتا لمن ئەرادا ئەن یەذەکەر ئەو ئەرادا شکورا. خوای پەروەردگار شەو و ڕۆژ بە دوای یەکە ئاهێنێ. خۆتانە تا ئەنزانی ماوەیە پێش ئیستە ڕۆژگار چەنێ کوڵ بوو، شەوگار چەنێ درێژ بوو، شەوگاری کوڵ کردەوە و ڕۆژگاری درێژ کرد. جومعەکان بە دوای یەکە ئەهێنێ، ڕەمەزانێ بۆ ڕەمەزان. خلفەتەن بۆچی؟ لیمەن ئەرادا ئەن یەذەکەر ئەو ئەرادا شکورا. ئەمەش کێ ئیسفادەی لێ ئەکا لە شەو و ڕۆژ؟ لەم هەموو فەسڵەی کە وا بەسەرمانا دێ، لەم هەموو ساڵانی کە ئەیگوزەرێنین، شەعبانێک بۆ شەعبان، ڕەمەزان بۆ ڕەمەزان، شەوال لەگەڵ شەوال، مەوسمی حەج، ئەمە بۆچیە برایانی خۆم؟ خلفەتەن لیمەن ئەرادا ئەن یەذەکەر ئەو ئەرادا شکورا. بەدوای یەکا دێن، بەدوای یەکا زۆر بە تەدریجی و بە جوانی کە خوای پەروەردگار دروستی کردووە بۆ کەسێک کە بیر بکاتەوە و شوکرانە بژێری نیعمەتی خوا بێت. هەر لە دوای ئەم ئایەتەش خوای پەروەردگارە فەرمێ: و عیباد الرەحمانی الذین یەمشون علی الأرض هونا. جابیر کەرەوە برای خۆم، ئەگەر تۆ لەم سنفە بووی، خلفەتەن لیمەن ئەرادا ئەن یەذەکەر ئەو ئەرادا شکورا، ئەگەر بیرت کردەوە لەو عاقیبەتەی کە بۆی ئەڕۆی، لەو دنیایەی کە تیای ئەژیت، بە هەل وەرت گرت، خلفەتەن لیمەن ئەرادا ئەن یەذەکەر ئەو ئەرادا شکورا، ئەبیتە بەندەی رەب العالەمین. و عیباد الرەحمانی الذین یەمشون علی الأرض هونا، ئەبیتە بەندەی خوا سوبحانەه و تەعالا، ئەبیتە بەندەی خوایە کە میهرەبانە. بە بەندەی خۆی وەسفی کردووی: و عیباد الرەحمان. ئەگەر نەبیتە عیباد الرەحمان، ئەبیتە عەبدی هەوا و ئارەزۆکانت، ئەبیتە عەبدی دنیاکەت، ئەبیتە عەبدی دینار و درهەمەکەت، ئەبیتە عەبدی شەیطان خوا پەنامان بدا. بۆیە پێویستە بزانین ئێمە مانگ بۆچی ئەگوزەرێنین، ڕۆژ بۆچی ئەگوزەرێنین. توخوا برایانی خۆم، دنیای ئێمە هەر بریتیە لەمە چوار ساڵ جارێشە ڕەپەڕۆ بکەین. دنیای ئێمە هەر بریتیە لەوە ڕەمەزان دی خۆمان برسیکەین و بە ڕۆژوو بین، ئێواران نەزانین بۆچی فتارەکەینەوە. تخوا دنیای ئێمە هەر بۆ ئەوە دیە ساڵانە ڕاکە بۆ مەدان ئەشتێ بکڕە و سەری بڕۆ بیکەیتە قوربانی، نەزانی پارەکەی لەکوێوە پەیاکەی. برایانی خۆم، پێویستە بیر بکەینەوە. خلفەتەن لیمەن ئەرادا ئەن یەذەکەر. خوای پەروەردگاریش باسی فیرعون ئەکا: لعله يتذكر او يخشى. بير بكيتو بير بير كردنا ولا عبادة زور خير ترى باشا من تمنيكم بريكرد سرم سفيبو من استاك خوم نزيكي دو سطو چل خطبة ملمز قو تداوى بروبومي من چيا؟ اگر من ام خطبانة خومي اصلاح نكرد بي چون بتواني ايوي في اصلاح بيت؟ اگر تو يك سالانة پنجاو دو خطبة دي بو مزگوت، پنجاو دو خطبة اسفادت نكرد بي، دا ام جارة بير بكرو سالي كترمان باشا وازي تربية. بۆیە بەڕێزەکانم، زۆر گرنگە بزانین پێغەمبەر عەلەیهی سەلات و سەلام ئەفەرمێت: پانزەی شەعبان ڕۆیشت، من باسم نەکرد. بەڵام بۆچی ئەو کاتە باسم نەکرد؟ ئێستا بۆتان باسەکەم. ئەگەر نەشمان توانی ئەوە بکەین، ئێشتا چەند ڕۆژێکی ماوە بۆ ڕەمەزان، با دەست لە ملانی یەکەین و یەکتری ئاش بکەینەوە، با برایەتی جارێکی تر دروست بکەین.